انجمنی پارێزگای کەرکووک لا دانیشتنی ئەمڕۆیدا بەخۆی دەنگی ئەندامانی قۆناغی یەکەمی پرۆژەکانی پارێزگای کەرکووکی بۆ ساڵی 2014 پەسەند کرد و وەڕی 300 ملیارد دیناری بۆ ئەو پرۆژانە تەرخان کرد. دوابەدوای کۆبوونەوە کەش لا کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا حەسەن تۆران سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک ناوەڕۆکی کۆبوونەوەکەی خستەڕوو. ئەندامێکی ئەنجومەنی پارێزگاش ئاشکرای کرد کە بڕی 2 ملیارد دینار بۆ بودجەی ئەو خەندەقەی لە دەوروبەری کەرکووکدا هەڵدەکەندرێت زیادکراوە. ڤێن ڕای دواکەوتنی بودجەی گشتی عێراق کە تا ئێستا تەنها خوێندنەوەی یەکەمی بۆ کراوە، ئەنجومەنی پارێزگای کەرکووک لە دانیشتنی ئەمڕۆیدا بەکۆی دەنگی ئەندامانی بەشی یەکەمی پلانی ساڵی 2014 پارێزگاکەی پەسەند کرد و بڕی 300 ملیارد دیناری بۆ پرۆژەکان تەرخان کرد. ئەمڕۆ بەشی یەکەمی پلانی 2014 بۆ پرۆژەکانی کەرکووک خراە دەنگەوە و دەنگی هەموو ئەندامانی ئەنجومەنی بەدەستێنا، ئەوەش بریتیە لە 300 ملیارد کە بەشی یەکەمی پرۆژەکانەیە، بەشی یەکەمی ئەو شوعانەیە کە ئامادەکراون و دەنگی لە سەدرا. لەبەرەوەی تا ئێستا لە پەرلەمانی عێراقا خوتەی عێراقی مسادقە نەکراوە لەسەر ئەوەی کە بڕەکە چەند تهدید دەکرێت بۆ کەرکووک، نەمانتوانی هەموو بەشەکە بخێنە دەنگەوە. لەبەرەوەی بەشی دووەمی لە حاقی ماوە چاوەڕوانیەوەکەین کەی لە حکومەتی عراقای مکرا پلانی حازرمان هەیە بۆ ئەوەش، ئەوە شەخێنە دەنگەوە و دەنگی لەسەر دەدرێت کەواتە خۆتەکەی کەرکووک بێشێ دواناکەوێت و لەگەڵ مسادقەکردنی لە پەرلەمانی عراقا ئەمەشەکەوێتە بواری جێبەجێکردنەوە و پرۆژەکان هەمووی حازر کراوە. سەبارەت بە پرۆژە هەڵکردنی خەندەق لە دەوروبەری کەرکووک کە ماوەیەکە لە لانی ئیدارەی کەرکووکەوە دەستی پێکراوە و گەیشتە قۆناغێکی پێشکەوتوو. ئەحمەد عەسکەری ڕایگەیاند ئەنجومەنی پارێزگای کەرکووک 2 ملیارد دیناری بۆ ئەو بودجەیە زیاد کرد کە بۆ هەڵکردنی خەندەقەکە تەرخان کراوە. خەندەق کەشتێکی زۆر باشە و ئەمنی بۆ کەرکووک پاراستووە. لەوەتی ئەو خەندەقە کراوە کردە ئێرهابیەکان زۆر کەم بوونەتەوە. لەبەرەوە ئەمنی ئاوڵاتیانی کەرکووک زۆر زۆر گرنگترە لە پێ ئەولەویاتی هەیە لە پێشەمو کارەکانی تری ئیداری کەرکووکەوەیە. لەبەرەوە خەندەقە کەدان دراوە بۆ پاراستنی ئەمنی کەرکووک. ئەگەر کەسێک بۆ چوونی چیابێ ئەوە ڕێی خۆیەتی جاری یەکەم لە مرحلە یەکەمیان 3 ملیارد و 600 ملیۆن بۆ تەرخان کرابوو، ئەوە بەشی هەڵکردن و ئامادەکردنی بوو، بەشی دووەمیشی تەسیزی خزمەت گوزاریەکان وەکو برجەکانی مراقبە وەکو ڕێگەی خەدەمی وەکو کارەبا بۆ سەر خەندەقەکە. ئەوانە هەمووی بەشە خەدەمیانن کە بۆ ئەو پاسەوانانەی کە لەسەر ئەو خەندەقەن بۆی بتوانن بەباشی کارەکانیان ئەنجام بدەن. ئەم مەبلەغە تازەیەش کە 2 ملیارد و شتێکە اضافە کراوەتە سەر بەشی یەکەم بۆی بتواندرێ بەشێوێکی ڕێکوپێک کاری خۆی بکە. ئەوەندامەی ئەنجومەنی پارێزگای کەرکووک ڕوونیشی کردەوە 200 ملیارد دینار لەو بڕەپارەیە بۆ پرۆژەکانی ناوەندی قەزای کەرکووک تەرخان کراوە و 100 ملیارد دیناریش بۆ پرۆژە خزمەتگوزارەکانی قەزا و ناحیەکانی سەر بە پارێزگای کەرکووک دیاری کراوە. دوای ئەنجامدانی هەڵبژاردنەکانی سینیسان